نەخۆشیدام نەخۆشیدام هۆکارەکەی بۆ ماوەیە بەهۆی دابەشبوونی نائاسایی خانەکانەوە بەوەش کرۆمۆسۆمی 21 زیاد دەکات بە گشتی یان بە شەکی لە کاتی گەشەکردنیدا پێوەیان دیارە لە ڕوخسار و لە شولاریاندا لە ڕووی هۆشیاری و زیرەکیەوە خاو گەشە دەکەن لە خوێندندا دوا دەکەون باری تەندروستیشیان خراپ دەبێت کێشە بۆ دڵ و کۆندامی هەرسیان دروست دەبێت دەموچاویان تەخت سەریان بچووکە شانۆمەلیان پانە زمانیان باش گۆ ناکات گوێیان جیاوازە و زۆر جار بچووکە ماسولکەکانیان لاوازە دەستیان کورتە هەندێکیان خاڵ لەسەر ڕوخساریانە لە منداڵیدا کەمتر نیشانەکانیان پێوە دیار دەبێت لە گەورەبووندا زیاتر دەردەکەوێت لە چاو هاوتەمەنەکانیاندا مرۆڤی ئاسایی لە 23 جووتی کرۆمۆسۆم دروست دەبێت هەر یەکێکیان هی دایکە و ئەوی تریان هی باوکە لە نەخۆشی داون کرۆمۆسۆمی 21 کە مادەیەکی بۆ ماوەییە بەرپرس لە خاسیەتەکان و گەشەکردن زیاد دەبێت دەبێتە 3 دانە لە 195 حاڵەتەکان لە بری ئەوەی جووت بێت تەمەنیان زۆر نییە و لەبەر ئەو کێشە تەندروستیانەی ڕۆبەڕوویان دەبێتەوە زۆرترین تەمەن کە نەخۆشی داون هەیبێت تا 6 ساڵ دەڕوات ئەو کەسانەی منداڵەکانیان تووشی ئەو نەخۆشیە بوون چارەسەرێکیان نییە تەنها ئەوە نەبێت دەبێت گوێ لە ڕاوێژی پسپۆڕەکان بگرن هەروەها پێش ئەوەی منداڵێکی تر دروست بکەن گفتوگۆ لەگەڵ دکتۆری پسپۆڕ بکەن ئەم کۆمەڵەیە لە جیهاندا لەلایەن خەڵکانێکی زۆرەوە پشتگیریان دەکرێت هاوکاریان دەکەن بۆ ئەوەی ئەو کەم و کورتیانیان بۆ پڕ بکەنەوە کە تووشیان بووە لە هەرێمی کوردستان هاوشان لەگەڵ مرۆڤەکانی تر ئەمانیش پشتگوێ خراون کەمترین هاوکاری و خزمەتگوزاریان پێشکەش دەکرێت بۆیە خێزانەکانیان باری قورسی نەخۆشەکانیان هەڵگرتووە